پاش چندین منگ، چاوروانی ماموستانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان بۆ وەرگرتنی مۆچە فەوتاوەکانیان. سەرنجام وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستان نیوە مۆچەیەکیان بۆ دابین بکات. ئەوەش مایەی نیگەرانی مامۆستایانە. مامۆستایان ئەوە بە شەرمەزاری دەزانن بۆ حکوومەت و هاوکات باستەوەش دەکەن کە ئەوان بە ناچاری ئەو نیوە مۆچەیە قبول دەکەن و وەری دەگرن. مامۆستانی ئەوە مۆچە نیە، هەر بەشی هیچ ناکات. تو ئەو پێنج مانگە چاوەڕێی نیوەی مۆچە، نیوەی مۆچە بیدەی بە چییە؟ بیدەی بە حەق کرێخانووە، بیدەی بە حەق قەرزە، بیدەی بە حەق چییە؟ نیوەی مۆچە وەڵا هەر نەیەت باشترە. وەڵا داوامان لە حکومەتی هەرێمی کوردستان یەکە نیە مۆچەکانمان بە تەواوی بداتێ و زروفی ئەم خەڵکە لە بەرچاو بگری. وەڵای بروخێن، روخاندنیان باشتر، هەر زۆر عیبە. ئەمە ڕسوایە بۆیان، قەشمەریکردن بە خۆیانە، هەر نەک بە مامۆستا، خۆیان قەشمەریکردن بە خۆیانە. هەنشیە هەر تۆ نیو مۆچە بە مامۆستا بدەی مەعقولە؟ توای پێنج مانگ، توای پێنج مانگ بێ مۆچەی بڵێ نیو مۆچە دەمە مامۆستا؟ خەڵک قەرزارە، مامۆستا قەرزارە، مامۆستا کرێنشینە، مامۆستا قەرزی بازارە. تۆ لەسەر ئەگەر قەرزار بیت لە کەسێک، پارەی کەسێک لات بێ سەد هەزار، داوای لێ بکەی ئەگەر پەنجای پێت بدا لەوە باشترە هیچی پێت نەدا. بەڕێوەبەری پەروەردەی کەلار هێمە بەوە دەکا مامۆستایان قەرەبووی ئەو 21 ڕۆژەی خولی یەکەمیان کردووەتەوە کە بایکۆتی دەوامیان کردبوو. هاوکات پشتگیری لە داواڕەواکانی مامۆستایانیش دەکات. وەرزی یەکەم مامۆستایانی سنووری پەروەردەی کەلار نزیکەی 21 ڕۆژ بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کرد و لە حەقەتە دەرەنجامێکی ئەتۆی نەبوو لەسەر حکوومەت بۆ وەکو فشارێک بێ حکوومەت بێتە سەر خەت مۆچەمان بە دابینکە. دواتر مامۆستایان پێیان بەوە برد کە پەیامەکەیان گەیشتووە و هەمویان گەڕانە بۆ هۆڵەکانی خوێندن. و لێرەوە پێم خۆشە دەستخۆشی لەسەر جەم مامۆستایان بکەم کە بەڕوحێکی زۆر خۆبەخشانە توانیان ئەو ماوەی کە فەوتا بوو هەمویان جێکردەوە و ئەو مەنهەجێکی کە بۆ خوێندکاران دیاری کرابوو دیارە مامۆستایان توانیان تەعویزی بکەن و گەیشتنە ئەو شوێنی کە مەبەست بوو و تاقیکردنەوەکانیش زۆر بەسەرکەوتووانە بەڕێوە چوو. ئێستا ئێمە لە پشووی خولی وەرزی یەکەمین و وەرزی دووهەم چەند ڕۆژێکی تر دەست پێیەکا و مامۆستایان هەمویان دیارە مە حەقیانە و مافێکی شەرعی خۆیانە. ئێستا ئێمە لە مانگیەکی نو مووچەی مانگی نوە نەهاتبوو. حکوومەت دوێنێ بڕیارێکی دا نیوەی مووچەکە دابین بکە و ئیترەوە حیساباتێکە لای وەزارەتی دارایی ئایا ئەو نیوەکەی تری چۆن دابینەکە. بێگومان ئەمیش خۆی بۆ خۆی کاردانەوەی هەیە و سەرجە مامۆستایان ناڕازین، بەڵام ئەوەی کە بەرگوێ ئێمە کەوتووە مامۆستایان خۆیان بە خۆیان بڕیاریانداوە لەگەڵ ئەوە نین بایکۆتی هۆڵەکانی خوێندن بکەن. ئەوی شوکو بەرپرسیارەتێکی ئەخلاقی بەرامبەر ئەو پیشەی کە هەیانە، نەک لەسەر ئەوی لەبەر چاوی کاڵی کەسێک بەرپرسێک یان حکوومەت داوی لێکردبێت. بە پێی زانیاریەکانی کەناڵی ئاسمانی ڕێگا لە ئێستادا کۆدەنگیەک لە نێوەندی مامۆستانی گەرمیاندا بوون هەیە بۆ ئەوەی لە پاش دەستپێکی دەوام لەگەڵ کۆتایاتنی پشۆکانی خولی یەکەمدا مامۆستایان بایکۆتی دەوام بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.